بینرانی خوشویستی ناردی پروردهی فیرخوازانی عزیز و خوشویست جارش تر حدین و خزمتتان با پیشکش کرنی وانه چی تر لبابتکانی دارایی گشتی لبشی پینجم. وانه رابردو گیشتی نسر باسی پیناسی دارایی گشتی من طواو کر حدین نسر پیوندی دارایی گشتی با زانستکانی هر یک لآبوری و رامیاری و پیوندی دارایی گشتی با زانستی آبوری و با رامیاری و با آمار و همو پیوندیکان من شی کرده و پاشاناتین سر پیناسی پروژه گشتیگان و پروژه تایبتیگان اوانش من شی کردن و استحاتین سر بابتی جیاوازی نوان دارایی گشتی لگل دارایی تایبتا زور جار لبکلوریا ام جیاوازیانا دیتوا بابزانین چون اماناتی طبعا لیر بگرافی چک گرنگترین پرسیارکانی بشی پینجم او بابتانی که خوندو مانا لبشا لددقانی اخیره و شی اکینه و چونتی بزانی چون ولامیته و یکمین جیاوازی نوان دارایی گشتی لگل دارایی تایبتا بریتی لبابتی چی لباری شیوازه و کهوتی لباری شیوازه و چون ادات لبکلوریا سرطا اله چی جیاوازی نوان دارایی گشتی و دارایی تایبت آبم شیوازه داته سرطا دولت خرجیگانی دیاری دکات سرطا دولت خرجی دیاری دکات پاشان دهاتکی دیاری دکات پاشان دهاتکی دیاری دکات بوی یعنی دهاتی بو دابین کات بلام تاک به پیچوانه و سرتا دهاتکی دیاری دکات پاشان خرجیکی صرف دکات یعنی کوات هر جارک باسی دهات و خرجی کرد چونه بریتیه لباری شوازه و سرتا دولت خرجیکی دیاری دکات پاشان دهاتی بو دابین دکات اما بریتیه لباری شوازه و لباری آمان جوا آمانجی دولت پیشکش کردنی خدمت گزاریه. دبیری آمانجا و پیشکش کردنی خدمت گزاریه. بلام اما به تنها او نگیند کابلیت بریتینیا لواک دولت لیرا و دهاتی فی دزن که به بابرکت نوی خرج گشته کنی. بله آمانجی سرکی بریتیا لپیشکش کردنی خدمت گزاری. بلام تاک آمانجیان پروژه تایبتی کن آمانجی سرکیان بریتیه لچی بریتیه لبدس هنانی قازانج کواته هد جاره باستی قازانجی کر لباری آمانجو لگل خزمت گزاریا او بریتیه لباری آمانجو لباری رخست نوا اما این زور سالیت و هد جاره باستی جمیر یاری کرد لسر دولت پیویست جمیر یاری لجمیریاری خویده همو تومار و پابندیکان تومار بکد تیایده بلام لپروژه تایبتیکان ده تنها قازانجو خرجیکی دزنیشان دکد لکتایی سال ده کواته باست که بابت جمیریاری بو لگل توماری تایبتیکانی خویده اول لباری رخص نویه لباری خاونداریتی و با خودن ازانن خاونداریتی پروژه گشتیکان بریتیه لچی لچن کسیک یا خود کسیک پروژه تایبەتیەکان ببورن بریتیە لە چەند کەسێک خاوەنداریەتێکی یاخود کەسێک بەڵام لە پرۆژە گشتیەکان خاوەنداریەتێکیان بریتیە لە چی بریتیە لە گشتی یاتە مولچی گشتی یاخود با بڵێن مولچی دەوڵەتە ئەمە لەباری خاوەنداریەتیەوە کەواتە هەت جارێک باسی خاوەنی پرۆژەکەی کرد کە دەوڵەتە پرۆژە گشتیەکان لە پرۆژە تایبەتیەکانە بریتیە لە خاوەنداریەتەکەی بریتیە لە چی لە بریتیە لە تاک یاخود چەند تاکێک ئەمە بریتیە لە بە جیاوازی نێوان دارایی گشتی و لە دارایی تایبەت لێرەش لە بەشەکانی ئەخیرەوە بۆتان شیەکەمەوە کە چۆنێتەوە لە بەکلۆریا سینە سەر چی بابەتەکانی دارایی گشتی بابەتێکی تریان بریتیە لە چی پێداویستیە گشتیەکان و پێداویستیە تایبەتەکان زۆر زۆر ئاسانە عادەتەن ئەگەر سەرچاوەی هەست پێکردنەکە تاکە کەس بوو ئەوە بریتیە لە پێداویستیشی تایبەتی نمونەکەشی گرنگە بیزانیت وەکو خانوو وەکو زەوی وەکو خۆراک وەکو گەیاندن وەکو پزیشکی وەکو پێداویستی پزیشکی و تەندروستی ئەمە بریتیە لە چی لە پێداویستیە تایبەتیەکان پێداویستیە گشتیەکانیشمان هەیە سەرچاوەی هەست پێکردنی کۆمەڵگایە یان چەند تاکێکن بەیەکەوە خۆتان نەزان کۆمەڵگا لە تاکەکان پێک دێت کەواتە چیە لە پرۆژە گشتیەکاندا سەرچاوەی هەست پێکردنەکەی کۆی کۆمەڵایەتیە تاک یا کەرتی تایبەت ناتوانێ ئەم پێداویستیانە دابین بکات بەڵکو هەڵەسێ دەوڵەت هەڵەسێ بە دابینکردنی ئەم پێداویستی گشتیانە
كاتا نمونه لسر اما برگري اسايش دات پروريه كامانه بريتين لپي داويستيا گشتي كان وكو چيتر وكو خاوين كرنوي شقا مكان لا توز خولو لا رماليني بفرو رازان نوي شقا مكان بكهربايو گلوب امانه بريتي لا چي پي داويستيا گشتي كان وپي داويستيا تايبت كان گيرنگ اتو بزاني پي داويستيا گشتي كان چين پي داويستيا تايبت كان چين وتما پي داويستيا تايبت كان او استر چاوي اس پي كرنگي تاكه كسيگا یا خوچند کس یک من برسیم، او که او کسی شتر پیوستی به خانواده، اما پیوستی تایبتیه. خوراکه، یا خود بابلین گندنا، یا خود بابلین چاره سری پزیشکی، یا خود آوانه. حالا من پروژه گشتی کن، پیوستی گشتی کن، بدیتی لو پیوستی آنی که سرچاو اس پی کردن، سرجم تا که کانی کامل گایا، و کو خاون کردن ویش قام کن، که متا که کس نتوانی به تنها بودجه کی بوده بین بکات. اما دولت الله سیب دنبین کردنی و کوچی و تمام کو برگری و فریاد کرد مو آسایشو آوانه باشه اسین استر چیتر پیوراکانی درایی گشتی بودیاری کردنی سرچتی پیدا ویستی که ام پیورانه زور براستی کم سال سری هات نوی وزاریم کرد و کم سال هات بیت و تیاره بلام من نال موازیله بین بلام زور آسانه بونمونه چه چند چیانه پیوری اولیانه حال دسته با پرکنوی پیدا ویستی که اولا یعنی هل دستی با پرکنوی پیداویستی که اگر دولت بو او پیداویستی گشتی ها اگر تاکه که زلسا با پرکنوی که او پیداویستی تایبتی ها زور آسانه سرچاوی از کردن با پیداویستی که اگر تاک استی پی کرد تنها کس یک بوستی کرد او پیداویستی تایبتی اگر سرجم کامالگا او کوچی ها خواهن کردنوی شقا مکان استیان پی کرد او پیداویستی گشتی ها پیوری گورترین کلک با کمترین تیچون همیشه تاکس ولایت با کمترین تیچون زورترین سودی لبینه. بلا من پیوره با دولت راز نیه. همیشه ولایت زورترین خدمت گذاری پیشکش بکن. پیوری رانی کنی دولت. اما خواه من از این دولتی پاسوان لدرسکانی رابر دو عباس من کرد که بریتی بولا هر سیه ارکس درجه که برگری و آسایش و داد پروری بو. اما پیوری رانی کنی دولت بو که لبریتی بولا دابین کردنیش مکو کارگزاری کن. لگل پیشکوتنی دولتا پرکن نوی پیداویستی گشتی کن که تو دست شانی دولت پیوری سروشتی پیداویستی که اولانی الله سیب پرکن نوی پیداویستی که سروشتی پیداویستی که جور پیداویستی که اولانی الله سیب بو پرکن نوی چونه اما پیش بدو بنما عباسیت پیویسته او پیداویستی کل چی کامل یعنی هبید و حالا او پیداویستی هر او پیداویستی بخری دست شانی رالی دولت اما ام دولانی بکتی ابو حتی اره ام بابتان بتایبتی پیورکانی شتی آسانه ريك الله يفهم السؤال نصف الجواب ريك لنا وخوي دا والله ما كيت يا عادي إن سر أركاني داراي قشتي أم أركاني داراي قشتي لو عنا لو الزارية بيت وبل أم عنا هيك لما عنا أركاني داراي قشتي هرش سياد شو عرض باتي ياخد يك دانا لما عنا باتي جرين جتوب زاني أركاني تشين ترخان كردن دابش كردن سقام جدي قشة بيدان أم دوانيان بتايبتي بلاي من وزور جرين ترين هر چی ترخان کردن. همیشه دولت یا خود سکت سیستمی بازار نتواند هموش مکو پیداویستی گشتی کن دابین کد تنها شبکی تا پیداویستی تایبتی دابین کد او که دولت حال دسته در رگی دزگاه کنی خوی و به ترخان کردنی شمکو پیداویستی گشتی کن و استرجم تاکه کنی کمالگا سودمند بنلی دابش کردن. همیشه دابش کردنی بنماکانی برهمینان بنماکانی برهمینان خود انزان زوی که رخصن سرمایه دهاتی بن مکانی برمینان کاری که لما نه پاداش دی کنه زور جر به شیوه چی نادت پرورانه دابش بوا دولت هل دسته لرگی چی وا دو بار دابش کردنوی به انگلیسی اگه پیوت ری دیستریبیوشن دو بار دابش کردنوی دهات هتا او کو او جیاوازی لنیوان دهات برزکان و دهات نسبکان انا منت امش بریتی لا ارچی دارای گشتی هر چی سقام جیری ام ارکی دولت کاتی دیتا دی لرگی خستنگری طلاواتی ام هر جاری خستنگری طلاواتی دبینی او ارچی چیه؟ ارچی سقام جیریه کواتا دولت هل دستید ارچی سقام جیری لرگی خستنگری طلاواتی و بنماکانی برمهنان لرگی می که حوسنجی لنرخ دا هر و خستنگری بنماکانی برمهنان تا کزورترین برهم بکر بیند بلام بیگمان کرتی تایبت و بازار زور جار به هوی او برگرانی که تو شی بید به هوی اوش لجانی که تو شی بید لبرگرانی آبوریده نتوانی سقام جیری نرخ کانو
هەروە ئاخستن گەڕی تەواوەتیشی هەبێت بۆیە تووشی بارگۆڕانی ئابووریە بێت تووشی هەڵاوسان و بێکاریە بێت یا لە یەک کاتا تووسی هەڵاوسانی داکشانەوە بێت هەرچیشی تری دارایی گشتی بە تەنها هەرچی تەرخانکردن و دابەشکردن و سەقامگیری یەک نابینێتەوە بەڵکو پێویستە لەگەڵیشیا هەرچی گەشە پێدانی بێنێتە دی دارایی گشتی لەسێ بە گەشە پێدانی سەرچاوەکانی بۆ ئەمەش دوو سەرچاوەی گرنگی پێویستە ئەمە زۆر گرنگە کە بریتێ لە گەشە پێدانی دەرامەتە ئابوریەکان هەروەها پێشکەوتنی تەکنەلۆجیا گەشە پێدانی دەرامەتە ئابوریەکان گۆڕان یاخود پێشکەوتنی تەکنەلۆجیا بۆ نمونە لە ڕێگەی چیەوە توانین دەوڵەت کار بکاتە سەر تێک ڕای پاشەکەوتکردن لە ڕێگەی گۆڕین یا لێ خۆشبوون لە هەندێک باجەکان یا کەمکردنەوەی باجەکان یاخود پێدانی هەندێک کۆمەک و بیمەك بە تاکەکانی کۆمەڵگا ئەمە بریتی بوو لە چی لە ئەرکەکانی دارایی گشتی زۆر باشە ئێستا بابەتی خەرجیە گشتیەکان شیەکەینەوە وتمان خەرجیە گشتیەکان بابەتی دووەمە لە بابەتەکانی دارایی گشتی خەرجیە گشتیەکان پێناسەکەی زۆر گرنگە بۆ فێرخوازان بڕەپارەیەکی نەختینەییە ئەمە ئەتوانی لای خۆت لەسەر خەرجیە گشتیەکان پێناسەکەی بنووسە یەکسانە بە ڕەگەزەکانی خەرجیە گشتیەکان زۆر جار پێناسەکەیێتەوە زۆر جار ڕەگەزەکانێتەوە ساڵی پاراتۆتەوە 2019 ئەڵێ ڕەگەزەکانی خەرجی گشتی بریتێ لەمە یەکەم دووەم سێم دی هەرەمیان ڕاستن کەواتە تۆ گرنگە بزانی پێناسەکەی یەکسانە بە ڕەگەزەکانی خەرجیە گشتیەکان بڕەپارەیەکی نەختینەییە لە ڕێگەی کەسێکی گشتیەوە خەرج دەکرێت بە مەبەستی گەیاندنی کەڵکی گشتی بێت کەواتە ئێستا ئەمە شی بکەینەوە بڕەپارەیەکی نەختینەیە بۆ خۆتان نەزان لە ڕابردووە سیستەمی ئاڵشت بۆ لە پۆلی قۆناغی دێ خوێندونتانە دوای دەوڵەت پێویستی بە پارەیە بۆ دابینکردنی خەرجیە گشتیەکانی ئەمە بڕەپارەیەکی نەختینەییە لە ڕێگەی کەسێکی گشتیەوە پێویستە بە گوێرەی یاسا ئەم خەرجیە گشتیانە لە ڕێگەی کەسێکی گشتیەوە جا فەرمانبەرێ بێت یا وەزارەتێک بێ یا بەڕێوەبەرایەتیە بێ سەرف بکرێت پێویستە ئەم خەرجیە گشتیانەش کەڵکێکی گشتیان هەبێت واتە ئەگەر قۆناغی یەکەم و دووەمی بڕی نابێت بە خەرجی گشتی زۆر جا بڕەپارەیەکی نەختینەییە بەڵام لەلایەن کەسێکی خێرخواز سەرف دەکرێت بەڵام کەڵکی گشتی هەیە بەڵام مادەم لە بودجە و میزانیەی دەوڵەت دەرناچێ نابێت بە خەرجی گشتی کەواتە تاوەکو خەرجیە گشتیەکان پێناسەکەی تەواو بێت پێویستە هەر سێ ڕەگەزەکەی تیا بێت یاخود کەسێک بڕەپارەیەکی نەختینەیی سەرف دەکات لە ڕێگەی کەسێکی گشتیەوە سەرف دەکرێت بەڵام بۆ سوودی کۆمەڵگا نیە بە تەنها سوودی تاکە کەسێکە ئەمەش هەر نابێتەوە بە خەرجی گشتی شیکاری ڕەگەزەکانی پێویست ناکات زۆر لەسەری بڕۆی هەر ئەوەندە بزانە بڕەپارەیەکی نەختینەییە هەر کە هەمان پێناسەکێتی لە ڕێگەی کەسێکی گشتیەوە خەرج دەکرێت بە مەبەستی بە دیهێنانی کەڵکێکی گشتیە بێت یینە سەر ڕێساکانی کەڵکی خەرجی گشتی ئەم ڕێسایانە تا ڕادەیە گرنگن ئاگادار بن بە تایبەتی ڕێسای یەکەمیان گرنگە ڕێسایەکەمیان ئەڵێ چی کەڵکی تێچوون ها واتاکەی خۆی بوێتی سوودی تێچوون باشە پێویستە کۆمەڵگا بەرزترین پوختەی کەڵکی دەست بکەوێت لە خەرجیە گشتیەکاندا ها وشەی کەڵکی تیاوەتەوە پێویستە کۆمەڵگا بەرزترین پوختەی کەڵک زاراوەی کەڵکی تیایە کەواتە ئەگەر دای پێت پێویستە کۆمەڵگا بەرزترین پوختەی کەڵکی لە خەرجیە گشتیەکان دەست بکەوێت ئەوە چیە ئەوە ڕێسای کەڵکی تێچوونە یاخود دەڵێ چی پێویستە پلاندانەر لە ڕەچاوی خەرجیە گشتیەکان بکات کە دابەش دەکرێت بەسەریاندا بۆ هەر دینارێکی خەرجکراو ئەمەی کە وشەی دیناری تیا بوو ئەوە بزانە ڕێسای کەڵکی تێچوونە پێویستە کەڵکێکی گشتی بگێنێ کەڵکی سنوورەکی هەبێت ببوورن بۆ هەر دینارێکی خەرجکراو پێویستە کەڵکی سنوورەکی هەبێت بۆی دابەشکردنی جوگرافی پێویستە کە خەرجیە گشتیەکان ڕەچاوی دابەشکردنی جوگرافی بکات بەسەر تاکەکانی کۆمەڵگادا باشە نابێ بەدەستێنانی بەرزترین پوختەی کەڵک لەگەڵ ئامانجەکانی دابەشکردن و تەرخانکردن و سەقامگیری و ئەمانەدا دژ بەیەک بن کەواتە ڕێسای کەڵکی تێچوون گرنگە ئەم چوار خاڵی کە ئاماژەی پێکردووە ئەگەر دای پێت کام ڕێسای کەڵکی گشتیە ئەوە ڕێسای کەڵکی تێچوونە لە پرسیارەکانی شاشیەکەینەوە دووبارە یەکەمەوە ڕێسای کەڵکی تێچوون چونکە گرنگە پێویستە کۆمەڵگا بەرزترین پوختەی کەڵکی لە خەرجیە گشتیەکان دەستکەوێت لەسەر پلاندانەر پێویستە ڕەچاوی ئەو خەرجیانە بکات کە سەرف پێکات بۆ هەر دینارێکی خەرجکراو پێویستە سوودی سنوورەکی هەبێت
پێویستە خەرجیە گشتیەکان ڕەچاوی دابەشکردنی جوگرافیانە بکات بەسەر ناوچە و هەرێمەکاندا، نابێت بە دەستهێنانی بەرزترین پوختەی کەڵک لەگەڵ ئامانجەکانی سەقامگیری و دابەشکردن و تەرخانکردندا دژ بەیەک بن. باشە، ئێستێنە سەر ڕێسای ئابوریانە لە خەرجکردندا. کە دەڵێن ئابوریانە لە خەرجکردندا، واتە مەبەست ئەمەمان نییە کە دەست بگرینەوە پارە سرف نەکەین لە خەرجی گشتیەکاندا، بەڵکو پێویستە بە فیڕۆی نەدەین و لە شتی ناپێویستە خەرجی نەکەین لە بۆ خەرجیە گشتیەکان. بۆ خۆتان ئەزانن دیاریدەی زیادبوونی خەرجیە گشتیەکان لە وڵاتە دواکەوتوەکانە یان لە وڵاتە تازە پێگەشتوەکانە زۆرە. بۆ نمونە چییە؟ بەکارێنانی مڵکی گشتی بۆ کاری تایبەت، بەکارێنانی ئۆتۆمبیلوانە، ڕازاندنەوەی شەقام و جادەکان بە شتی ناپێویست. کۆمەڵی خاڵی زۆری تیا کە پێویست ناکات تۆ زۆر ئیهتیمامی پێبیت، تەنها ئەزانی هەر ئەم وڵاتەی خۆمان ئەم سیستەمەی خۆمان بێنە لە پێش چاو دامەزرانی ژمارەیەکی زۆر کە ئەمانە هەرچیە ئابوریانە لە خەرجکردندا نیە. جان تەرخانکردن، ڕێسای تەرخانکردن پێویستە دەسەڵاتە گشتیەکان لە ڕێگەی ئەو پەیوەندی کە بە خەرجیە گشتیەکانەوە هەیەتی ڕوونکردنەوەی هەنگاوەکانی کە لەسەری پێویستە تاوکو کۆمەڵگا بتوانێت بە باشی تەرخانی خەرجیە گشتیەکانی بکات. ئەمە بریتی بوو لە چی؟ ڕێساکانی خەرجیە گشتیەکان. یەینە سەر چی؟ یەینە سەر بابەتێکی گرنگتر لەوان کە بریتیە لە جۆرەکانی خەرجیە گشتیەکان. تەبان جۆرەکانی خەرجیە گشتیەکان زۆر زۆر گرنگە. زۆربەی ساڵ لەم خەرجیە گشتیانە پرسیاری زۆری تایەتەوە ئاگادار بن. ڕەگەزەکەی گرنگە، پێناسەکەی گرنگە، ڕێساکانی خەرجی گشتی گرنگە، هەروەها جۆرەکانی خەرجیە گشتیەکان کە ئەمڕۆ بتوانین جۆرەکانیشی باسەکەین بۆ وانەی داهاتوو پشتیوان بەخوای گەورە ئەچینە سەر هۆیەکانی زیادبوونی خەرجیە گشتیەکان. ئێستا لێرە جۆرەکانی خەرجیە گشتیەکانتان بۆ باسەکەین. بزانین خەرجیە گشتیەکان چەند جۆریە. زۆر جار فێرخواست لێتێکچوونێکی هەیە لە ڕێگەی جۆرەکانی خەرجیە گشتیەکان و لەگەڵ هۆکارەکانی زیادبوونی خەرجیە گشتیەکان. زۆر باشە. پێشەوەی ئەو بابەتە باز بکەین، پێم خۆش بوو ئاماژە بە شتێک بکەم لە بابەتەکانی دارایی گشتیدا خەرجیە گشتیەکان گرنگیەکی زۆر زۆری لێ هەیە ئاگادار بن. بەڵام ئێستێنە سەر جۆرەکانی خەرجیە گشتیەکان. یەکەم جۆری خەرجی گشتی کە باسی دەکەین خەرجیە کارگێڕەکانە. یاخود من پێم باشە ئەگەر بتوانن لای خۆتانەوە هۆکارەکانی پێشخە نەچەند لە کتێبەکە هاتووە بە جۆرەکانی خەرجیە گشتیەکان، ئەگەر هۆکارەکانی پێش بخەن بۆچی زیادەکە پاشان بۆ هۆی چی کە زیادی کرد جۆرەکانی چۆنە فرق ناکات بە ئاگادار بن. بەڵام ئەگەر هۆکارەکانی شی بکەینەوە لەوە چێ باشتر بێت. یەکەمین هۆکاری هۆکارە ئابوریەکانە. سەیرگە زۆر جار ئەمانە چۆن بۆ دێنێتەوە؟ ئەڵێ خەرجی گشتی زیاد دەکات بە هۆی گەشە پێدانی ئابووری و زیادبوونی داهاتی دەوڵەت. ئەمە چ کاتێکە چی هۆکارێکی ئابووری چی هۆکارێکی خەرجی گشتیە؟ هۆکاری ئابووریە. خەرجی گشتی گەشە پێدانی ئابووری و زیادبوونی داهاتی دەوڵەت بەرزبوونەوەی تێکڕای داهاتی تاکەکەس بە جۆرێک لەگەڵ بارودۆخی سروشتیدا هاوکاتە لەگەڵ گەشەکردنی ئابووریدا کەواتە خواز لەسەر شمەک و کارگوزاریەکان زیادەکات. پێویستە لەسەر دەوڵەتیش خزمەتگوزاری بۆ تاکەکانی کۆمەلگا دابین بکات کە ئەمەش بێتە هۆی زیادبوونی خەرجیە گشتیەکان. پێشکەوتنی ڕۆڵی دەوڵەت جیاواز لە ڕابردوو دەوڵەتی کۆن تەنها ئەرکەکانی چەند شتێکی سادە بوو، بەڵام لە ئێستادا دەوڵات ئەرکەکانی قورستر بووە. لەگەڵ پێشکەوتنی ڕۆڵی دەوڵەتە زیادبوونی خەرجیە گشتیەکانی جێتە دی کەواتە زۆر گرنگە گەشە پێدانی ئابووری و زیادبوونی داهاتی دەوڵەت لەگەڵ پێشکەوتنی ڕۆڵی دەوڵەتە دوو هۆکاری ئابووری زیادبوونی خەرجی گشتیە. هۆکارێکی تریمان هەیە بۆ زیادبوونی خەرجیە گشتیەکان، هۆکاری ڕامیاریە. زۆر گرنگە ئازیزەکان. هۆکاری ڕامیاری دوو جۆرمان هەیە ئەمیش. ڕامیاری ناوخۆیی لەگەڵ ڕامیاری دەرەکیدا هەر سەیرکە بڵاوبوونەوەی بنەما و سیستەمی دیموکراسی وا لە دەوڵەت ئەکا کە دامەزراندنی هەندێک مؤسساتی ناوخۆیی بێت بنەماکانی دیموکراسیەت زیاد بکات، ئەمەش ئەبێتە هۆی چی؟ زیادبوونی خەرجیە گشتیەکان لە هۆکاری ڕامیاری ناوخۆیی. زیادبوونی هەستکردنی بەرپرسیارەتی حکومەت لە بەرەمبەر کۆمەلگا و دابینکردنی ئەو پەڕی خزمەتگوزاریە گشتیەکان بە تایبەتی چینی هەژاران، ئەمەش ئەبێتە هۆی هۆکاری ڕامیاری ناوخۆیی. زۆربوونی پارتە سیاسیەکان وا لە دەوڵەت دەکات لە پێناو بەدیهێنانی ڕەزامەندی دانیشتواندا تاکو چی؟
تاکو لە ناوخۆیدا بۆ جارێکی تر بتوانێت سەرکەوتن بەسەر پارتە سیاسیەکانی ڕکابەری بەدەست بێنێ ئەبێتە هۆی زیاد خەرجی گشتی زیاد دەکات ئەبێتە هۆی زیادبوونی هۆکاری ڕامیاری ناوخۆی خەرجی گشتی بڵاوبوونەوەی گەندەڵی لە ناو دامودەستگاکانی دەوڵەتدا بەرتیل خواردن خراپ بەکارهێنانی دەسەڵاتی گشتی ئەمەش هۆکارێکی تری زیادبوونی خەرجی گشتیە هۆکاری ڕامیاری دەرەکی ئەم هۆکارە ڕامیاری ناوخۆی هۆکار ڕامیاری دەرەکیەکان زۆر گرنگن هۆکاری ڕامیاری دەرەکی کردنەوەی نوێنەرایەتی دیبلۆماسی لەم ساڵانەی دواییدا گرنگی زۆر بەم بابەتە دراوە دەوڵەت پێویستە چەند مؤسسەیەکی هەبێ نوێنەرایەتی دیبلۆماسی لە وڵاتان هەبێ قونسوڵگەری هەبێت ئەمەش پێویستی بە دابینکردنی خەرجیە بەم خەرجیەش دەوتێ خەرجی ڕامیاری دەرەکی ها سەیری کە فێر خواست ئەڵێ چی ئەڵێ کردنەوەی نوێنەرایەتی دیبلۆماسی لە دەرەوەی وڵات کەواتە هۆکاری ڕامیاری دەرەکیە دەوڵەت یارمەتی و کۆمەک پێشکەش بە وڵاتانی تر دەکات هۆکاری ڕامیاری دەرەکیە لە دەرەوەی وڵات پێشکەشێکا وەکو چی وەکو وڵاتێک تووشی بوومە لەرزا بێ وڵاتێک تووشی ئافاتە بێ بەنمونە سین ئێستا دابینکردنی کۆمەڵێک ئەچیزە بۆ ئەم نەخۆشیە ئەچێتە هۆی ئەگەر لە سینە ئەم شتە تۆمار بکەن ئەکرێتە هۆی هۆکاری ڕامیاری دەرەکی زیادبوونی خەرجی گشتی هۆکارە دارایەکان هۆکارە دارایەکان زیادبوونی دەسهاتە گشتیەکان یانی بوونی یەدەگی پارەی تەرخاننەکراو بۆ هیچ بوارێکی تر وا لە دەوڵەت دەکات کە چی بکات خەرجی گشتیەکانی زیاد بکات پارە لە شتێکدا سەرف بکات دەوڵەت پارە لە شتە ناپێویستەکاندا خەرج دەکات زۆر جار دەوڵەت پارە بەکارهێنێت لە شتی ناپێویستدا خەرجی دەکات کە ئەمەش ئەبێتە هۆی ئەوەی زیادبوونی خەرجی هۆکاری داراییە خەرجکردنی پارە لەگەڵ زیادبوونی دەسهاتە گشتیەکان هۆکاری ڕامیاری دەرەکی هەروە چی دەوڵەت قەرزی ناوخۆی و دەرەکی دەکات بێگومان کە قەرزی کرد لە ناوخۆی دەرەکیدا ئەبێتە هۆی چی سوودی ئەم قەرزە باتەوە کە ئەمەش ئەبێتە هۆی چی زیادبوونی خەرجی گشتیەکان خۆتان دەزانن سەدەی نوێ بە سەدەی قەرزکردن ناسراوە دەوڵەت لە چاو ڕابردوو ئاسە بە ئاسانتر قەرزی دەرسەکەوێت لە سندوقی دراوی نێودەوڵەتی لە بانکی نێودەوڵەتی یاخود لە دەستگا و بانکەکانی تری دەرەوە هۆکاری کارگێڕی پێشکەوتنی ڕۆڵی دەوڵەت و زیادبوونی دەستێوەردانی لە ژیانی ئابووری و کۆمەڵاتیدا وای کرد ژمارەیەکی زۆر دامەزراوەی بەڕێوەبەرایەتی گشتی دابمەزرێنێت هەروە دامەزراندنی ژمارەیەکی زۆر فەرمانبەران بۆ کاری ناپێویست یاخود چیە ئەچیتە دایرەیەکەوە سەیرەکەی کۆمەڵێکی کەم فەرمانبەری پێویستە کۆمەڵێکی تریش دروست بوون کە پیانە وترێ بەتاڵەی مقەنعا یا بێکاری شاراوە یا بێکاری ژێرپەردە کە ئەمانە بەتەنها بە تاکە کەسێک ئەتوانێت بە دوو کەس ئەتوانێ ئەم ژوورە بەرێ بەڕێوە بەڵام بەداخەوە چەند فەرمانبەرێکی دامەزراندووە زۆربەی کەواتە دامەزراندنی ژمارەیەکی زۆر فەرمانبەر و بەڕێوەبەرایەتی گشتیەکان هۆکاری کارگێڕیە دامەزراندنی زۆری ژمارەی بەڕێوەبەرایەتی گشتیەکان و فەرمانبەران ئەوە هۆکاری کارگێڕیە هۆکاری جەنگی زۆر زۆر ئاسانە هەروە تاکەی خۆی بەخۆیەتی هۆکاری جەنگی لەم ساڵانەی دوایی تاشلەژانە تەبعاً نێودەوڵەتێکیان و ئەمانە گرنگی زۆر زۆری پێدراوە ئەم هۆکارە سیر دەکەی لە ئێستادا گرنگیە ئەم هۆکارە ئەبینیتەوە یەکەم دانانی هێزی پێویستی بۆ بەرگریکردن ئەمیش لە خۆی لە چەند خاڵێکا دەبینێتەوە دانانی هێزی پێویست بۆ بەرگریکردن لە دەوڵەت هەروە پێشکەوتنی هونەر لە پێویستی جەنگیەکان خۆتان دەزانن زیادبوونی شلەژانە نێودەوڵەتەکان ناکۆچکان ئەمە وا دەکات دەوڵەت لەم سێبوارەدا خەرجیە گشتیەکانی زیاتر بکات کە بە هۆکاری جەنگی ناسراون زۆر زۆر ئاسانە هێزی پێویست بۆ بەرگریکردن لە دەوڵەت هۆکاری جەنگیە پێشکەوتنی هونەر لە پێویستیەکانی جەنگ و تانک و زریێپۆش و دەبابە و ئەسلیحە ئەمانە هۆکاری جەنگیە زیادبوونی شلەژانە نێودەوڵەتەکان بەتایبەتی لە سنوورەکانە هۆکاری جەنگیە ئەمانە بریتی بوون لە هۆکارەکانی زیادبوونی خەرجیە گشتیەکان کە باسمان کرد لە سەرەتاوە کە زۆر زۆر گرنگە فێرخواست ئەمە بیزانێت ئێستا یەینە سەر گرنگترین ئەو پرسیارانەی کە تا ئێستا شیمان کردوتەوە لە بابەتی دوێنەوە لەوانەی ڕابردوو هەتا ئەمڕۆ بزانین چۆن وەڵامێن دەدەینەوە ئێمە ئیشە سەرەکیەکەمان ئەمەیە کە بتوانی چۆن وەڵامی پرسیارەکان بدەیتەوە لە بەکلۆریا یەکەمینیان پێناسەی ئەو پرسیارانەی تاقیکردنەوەی ئەزموونی گشتیەکان گرنگن لە بەشی پێنجەمدا یەکەمینیان چییە دارایی گشتی سەیریکە ئەو زانستەیە بە چڕی تاوتوێی گۆڕانکاریەکان دەکات سەبارەت بە باجەکان و سیاسەتی بودجەی دەوڵەت چیمان داوە هەڵبژاردنەکان زانستی ئامار زانستی ئامار تایبەتە بە ڕەنووس و خەمڵاندن و ژماردن زانستی یاسا هونەری حکومڕانیە بەدەست دەسەڵاتدارانەوە
زانستی رامیاری اوش سیاستی بەڕێوە بردنی وڵاتە دارایی گشتی ئەو زانستەیە کە بە چڕی تاوتوی گۆڕانکاریەکانەکات سەبارەت بە باجەکان و سیاستی بودجەی دەوڵەت میکانیزمی بازار کەوتمان بازار یەکسەر بێ تێبینی بکەیت بۆ پەڕی توانایەوە کار دەکات لە ڕێگەی کەرتی تایبەتەوە بۆ دابینکردنی ئەو شمەک و خزمەتگوزاریانەی کە بە شمەکی چی ناسراون شمەکی تایبەتی ناسراون زۆر گرنگە ئەم پرسیارانە بەشێکیان ئاسانە باشە بایەخ بەرژێمەکانی حکم و پەیوەندی نێوان دەسەڵاتە گشتیەکان دەدات لە ناو خۆیان لە لایەک و لە نێوان هاوڵاتیان لە لایەکی ترەوە زانستی ڕامیاری زانستی سیاسەتە ئامرازیەکە بۆ ڕێخستنی ژیانی کۆمەڵگا ئەمەش بە دانانی ڕێساکان کە پێویستە لە هەموو بوارەکانی چالاکیە مرۆیەکانە پێوی پابند بن چیە زانستی یاسایە ئەمانە لە ئەو گرنگترین پرسیارەکانی بەشی پێنجەمن کە بڕواناکەم لەمانە زیاتر دەرچێت پەیوەندی نێوان ئەم دوو زانستە پەیوەندیەکی ئاڵوگۆڕکێیە پەیوەندی دارایی گشتی بە چیەوە بە زانستی ڕامیاریەوە زانستێکە بایەخ بانسەریکە بەڕەنووس و مەزەندکراوەکان دەکات هەروە ڕەنووس ژمارە خەمڵاندن ئەگەر خەمڵاندنیشی تیا بوو هەمووی زانستی ئامارە هیچ توێژەرێک لە هەر لقێکی زانستی بێت ناتوانێت دەستبەرداری بێت چیە زانستی ئامارە و ئاستەکەم ئەم ساڵ لە بەرایەکە ئەمە هاتبووە هەوڵ دەدات ئەو دەرامەتە ئابووریە سنووردارانە بەسەر پێداویستیە بێ سنوورەکانی کۆمەڵگا دابەشی بکات ئەوە چیە زانستی ئابووریە زانستی ئامار حەقی نیە بە دابەشکردنی دەرامەتەکانەوە زانستی ڕامیاری پێستر شیمان کردوتەوە زانستی یاسامان شی کردوتەوە قەبارەی دەسهات و خەرجیە گشتیەکان جیاوازە لە نێوان وڵاتی سەرمایەداری وڵاتی سۆسیالیستی هەروەها سەرمایەداری دیموکراتی و سەرمایەداری دیکتاتۆریمان هەیە ئەمە چیە پەیوەندی دارایی گشتیە بە چیەوە زانستی ڕامیاریەوە ها باسی چیەکە وڵاتانی سۆسیالیستیوانە کەواتە ڕەتیە بە چیەوە ڕامیاریەوە گرنگە لە پرسیارەکە تێبگەی تاکو وەڵامێکی بەردەستت بۆ بێتە بەردەست سەرەتا دەوڵەت خەرجیەکانی دەستنیشان دەکات دواتر بڕی ئەو داهاتەی دیاری دەکات بۆی خەرجیەکانی پێپەڕ بکاتەوە بەڵام تاک جیاوازە داهاتەکەی دیاری دەکات پاشان خەرجیەکەی وتمان ئەمە چیە لەباری شێوازەوەیە باشە شێوازەکانی ژمێریاری هەوشەی ژمێریاری تیایە لەگەڵ ئەو شێوازانەی کە تاک پێڕەوی دەکات هەروەها پێویستە پابەندی لە تۆمارە حکومەکاندا هەبێت ئەمەش جیاوازیە لە نێوان دارایی گشتی و دارایی تایبەت لەباری چیەوە لەباری ڕێخستنەوە باشە ئامرازەکانی بەرهەمهێنان مولچی گشتیە ها باسی مولکەکە مولچی چیە کەواتە کە باسی مولچی کرد بەستی چیە بابەتی خاوەنداریەتی ئیتر پێویست ناکە زۆر زۆر ئاسانە هەتا ئێستا دەوڵات بە مەبەست پێشکەشکردنی خزمەتگوزاری گشتیەکان بەڵام پرۆژەی تایبەت مەبەستی قازانج دامەزراوە دەوڵات مەبەستی پێشکەشکردنی خزمەتگوزاریە لە پرۆژە گشتیەکاندا بەڵام پرۆژەی تایبەت بە مەبەستی قازانج دامەزراوە ها ئامانجیان چیە مەبەست دەوڵات ئامانجی چیە کەواتە لەباری چیوەیە ئامانجەوە ئەرچی تەرخانکردن یەکێکە لە ئەرکەکانی دارایی گشتی دەبێتە هۆی چی هەرچی تەرخانکردن مە ساڵێک هاتووەتەوە ئاگادار بە ئەم پرسیارانەیان پیانەوتێ پرسیارە شازەکان کە ساڵانە دە پرسیاری وای تیایەتەوە تۆزێ ورد بە ئابوریانە بیری لێ کەرەوە دەزانیت ئەرچی تەرخانکردن گرنگیدان بە کەرتی تایبەت ئەمە نییە کەمکردنەوەی قەبارەی نێردراوەکان ئەسڵەن تۆ نێردراو زۆرتر بنێری باشترە خستنەگەڕی تەواوەتی ئەرچی دارایی گشتی یەکێکە لە ئەرکەکان تەرخانکردن کە باتەم تەرخانی چیەکە شمەکە گشتیەکان دەکات باشە ڕامیاری دارایی دەتوانێت ببوورن ڕامیاری دارایی دەتوانێت کار بکاتە سەر تێک ڕای پاشەکەوتکردن لە ڕێگەی چیەوە چارەسەری شلەژانە ئابوریەکان ئارەزوو لەوە بەرهێنان لە ڕێگەی لێخۆشبوون لە باج زیادکردنی قەبارەی هێنراوەکان وەڵامی چیە هەر یەکە لە ئەی و دی ڕاستن ببوورە ئەمە لەوانەیە هەڵەیەکی تیا بێدەم پرسیارە ئارەزوو لەوە بەرهێنان لە ڕێگەی لێخۆشبوون لە باجەکان ئەوە وەڵامی ڕاست پرسیاری ئەیە دارایی گشتی هەڵدەسێ بەهێنانی ئەم ئەرکەی لە ڕێگەی چیەوە خستنەگەڕی تەواوەتی کە ئەرک خستنەگەڕی تەواوەتیمان بینی بە تێبینی پێم وتی کەواتە چیە ئەرکی سەقامگیریە کەواتە ئەرکی سەقامگیریە ئەم جۆرە پێداویستیە تەنها دەستگاکانی کەرتی گشتی هەڵدەسێ بە دابینکردنی زۆر گرنگە لەم پرسیارانە وربی گەیاندن ئەوە تا چەندەها کۆمپانیامان هەیە کۆمپانیای ئاسیا سێڵ کۆڕەک تیلیکۆم ئەمانە گەیاندن یا گەیاندنی
کمپانیا کان بو دره ولاد لره گی فروکه خانه کان امانه چین امانه کواته امهان نیم بکره دره تندرستی زور جار پرخواز لملیت یگچت هر چی تندرستی تنها خسته خانه معنی کتی تایبت کدیو هر یک ل ای سی راستن کواته ک ای غلط بو اتوماتیکی دیش غلطه هر چی چی دات پروری کتی تایبت ناتوانه دات پروری من بو دادین کات نمونه لسر پی داویستی تایبتی اها لره تندرستی تیابو کواته این چی آسایش اما پیداویستی گشتیه پخته کردنی هوای پیست اماش پیداویستی گشتیه هیچ کام لە وەڵامەکان راست نین اگر ام تەندروستیە داد پەروەری بۆ ئەگریمان ئەوە کاتە هیچ کام لە وەڵامەکان راست نەبوون بەڵام چیە تەندروستی وەڵامی راستە ئەگەر سەرچاوەی هەست پێکردنەکە تاکە کەس بوو ئەوە پیداویستی تایبەتیە بە پێچەوانەوە دەبێتە پیداویستی گشتی ئەگەر سەرچاوەی هەست پێکردنەکە کۆمەڵ بوو پێوەری سەرچاوەی ها خۆی لە پرسیارەکە دیاتی ئەگەر سەرچاوەی هەست پێکردنەکە کەواتە پێوەری سەرچاوەی هەستکردن بە پێداویستیە پرسیاری 19 ساڵی 2017 داهاتوەتەوە مەرج نییە خەرجیە گشتیەکان لە پێناسەی خەرجیە گشتیەکانە لێکی بەرەوە مەرج نییە خەرجیە گشتیەکان بە پێی یاسا بکرێت نەخێر خەرجی گشتی بڕەپارەیەکی نەختینەیە کەسێک بە پێی یاسا ڕێکێخات کەڵچێکی گشتیە بێ کەسێکی گشتیش ئەنجامی بدات کەواتە هیچ کام لە وەڵامەکان ڕاست نین سەیری کە مەرج نییە ئەگەر دەوشەی نییە بێت یەکێکە لە ڕەگەزەکانی خەرجی گشتی بڕەپارەیەکی نەختینەیە ئەمە پێناسەکە لە ڕەگەزی یەکەمە ئەوەیە کەڵکی گشتی ئەها نەبێت ئاگادار بە ورد بە لەم پرسیارە نەبێت سەرجەم وەڵامەکان ڕاستن کەواتە ئەمە غەڵەت بوو دیش ئۆتۆماتیکی غەڵەتە بی کەسێکی گشتی ئەنجامی نەدات نەخێر کەسێکی گشتی ئەنجامی بدات ئەگەر بی وتایە بڕەپارەیەکی نەختینەیە کەسێکی گشتی ئەنجامی دات کەڵکی گشتیە بێت ئەوە سەرجەم وەڵامەکان ڕاست بوون کەواتە گرنگە لە پرسیارەکە تێبگەیت پێویستە کۆمەڵگە بەرزترین پوختەی کەڵک یان دەستکەوتی لە خەرجیە گشتیەکان دەست بکەوێت ئەمە ڕێسای چیە ڕێسای کەڵکی تێچوونە بۆ ئەوەی خەرجیە گشتیەکان بە شێوەیەکی دروست ئاڕاستە بکرێت و سوودی گشتی بدات بەدەستەوە بە ئامانجی کۆتایی خەرجیە گشتیەکانە ئەمە چیە ڕێسای تەرخانکردنە پێویستە ڕادەی کەڵک گوەرگرتن بۆ هەر دینارێکی خەرجکراو لە هەموو بوارێک لە بوارەکانی خەرجیە گشتیەکاندا یەکسان بێت بەچی بە کەڵکی سنوورێکی کەواتە ڕێسای کەڵکی تێچوونە بە پێی ڕێسای خەرجیە گشتیەکان پرسیاری 24 بە پێی ڕێسای خەرجیە گشتیەکان پێویستە خەرجیە گشتیەکان ڕەچاوی دابەشکردنی جوگرافیانە بکات بەسەر ناوچە هەرێمەکاندا ڕێسای کەڵکی تێچوونە هاوتم چوار خاڵی تیا گرنگە چواریم کردووە بە هەڵبژاردن نابێت بەدەستهێنانی بەرزترین پوختەی کەڵک لەگەڵ بەدیهێنانی ئامانجە تەرخانکردن و دابەشکردن و سەقامگیری و پەرستەندی دژ بەیەک بن ئەمە ئامانجەکانی یا بابەتەکانی دارایی گشتیە نابێت بەدەستهێنانی بەرزترین پوختەی کەڵک لەگەڵ بەدیهێنانی ئامانجەکانی تەرخانکردن و دابەشکردن و سەقامگیری و پەرستەندی دژ بەیەک بن ڕێسای کەڵکی تێچوونە خاڵی چوارەم لە ڕێسای کەڵکی تێچوونە گرنگە مەبەست لەم ڕێسایی خەرجی گشتی مانای ئەوە نادات مەبەست لەم ڕێسایی خەرجی گشتی مانای ئەوە نادات کە ڕادەیەک بۆ خەرجیەکان دابنرێت یاخود کەم بکرێتەوە ڕێسای ئابوریانە لە خەرجکردندا ڕادەیەک بۆ خەرجیە گشتیەکان یەکسەر ڕێسای ئابوریانە لە خەرجیە گشتیەکاندا خەرجیەکانی پڕچەککردن ها باسی سەربازیم کرد هێزە چەکدارەکان دەگرێتەوە خەرجیە سەربازیەکان قیستەکان و بەکاربردن و قەرزی گشتی دەگرێتەوە ئەمە جۆرەکانی خەرجیە گشتیەکاندا لێرەدا فێرخوازانی خۆشەویست هیوادارم وانەی ئەمڕۆمان سوودێکتان لێبینی بێ بۆ وانەکانی داهاتوو پشتیوان بەخوای گەورە هۆکارەکانی یان جۆرەکانی خەرجیە گشتیەکان ئەویش بابەتێکی زۆر زۆر گرنگە لە جۆرەکانی خەرجیە گشتیەکان کە دەتوانین زۆر زۆر بە ورتر لەسەری بڕۆین ئەم بابەتانەی خەرجیە گشتیەکان زۆر گرنگن وانەی داهاتوو پشتیوان بەخوای گەورە لە خزمەتتانە دەبینەوە بۆ پێشکەشکردنی جۆرەکانی خەرجیە گشتیەکان و جیاوازی شەکەین لە نێوان جۆرەکانی خەرجیە گشتیەکان و خەرجیە تایبەتەکانە تاوانەی داهاتوو بە دیداری یەکتر شادەبین بە پەروەردنتان دەستپێرن کاتێکی خۆش